چەند گوندێکی سنووری قەزای داقوق ئەنجامدا. فەرماندە مەیدانیەکانی پێشمەرگەش لە سنوورەکە ڕایەنگاند. ئۆپراسیۆنەکە بە سەرکەوتووی ئەنجام درا و پلانی هێزەکانی پێشمەرگە بە تەواوی جێبەجێکرا. ڕوونیشان کردەوە لە ئۆپراسیۆنەدا هەریەک لە گوندەکانی ئەلبوو محەممەد و زەگلاو و سمود و حەودی نیسان و تەلڕابعی گەورە و بچووک و حەسەن شەلال و گمبس و تەپە دووسەر و شێخ ساڵح و چەند گوندێکی دیکە ڕزگاکران و کەلاچی دایان چێتە و بڕێکی زۆری چەک و تەقەمەنی و ژمارەیەك ماتۆرسکیل کەوتۆتە دەست پێشمەرگە. هێزەکانی پێشمەرگەش وەکو هەمیشە بە وراسا و لە ماوەی چکەندا هەڵمەتەکەیان ئەنجامدا و ئەو گوندانەیان لە تیرۆرسانی داعش پاک کردەوە کە پێشتر داگیریان کردبوو. هێزەکانی پێشمەرگە بە تۆمارکردنی ئەو سەرکەوتنە لاپەڕێکی پڕ لە سەروەری و شانازی دیکەیان لە مێژووی بەرخودان و ڕزگارکردنی خەکی کوردستان تۆمار کرد و تا ڕادەیەکی زۆریش مەترسی داعش لەسەر قەزای داقوق دوورخرایەوە. بە پێی وتەی سەرچاوەیشی تایبەتی کەناڵی کەرکووکیش دوای ئەو داستانە قارەمانانەی هێزەکانی پێشمەرگە تێرۆرستان لە حەویجا بە تەواوی شپرزە بوونەوە و تووشی سەر لە شێواوی هاتوون. لە ئۆپراسیۆنێکی هاوبەشی هێزەکانی پێشمەرگەی کوردستان و هێزەکانی بەرگری و فریاکەوتن و بە پشتیوانی فڕۆکانی هاوپەیمانان بە پلانێکی پێشوەختی تۆکمە زیاتر لە دە گوند لە سنووری داقوق ڕزگارکرانەوە و گورزی کەمەرشکێن لە تیرۆرستان دراو پانتایەکی زەوی خاشی کوردستان لە چنگی داعش ڕزگار کراو مەترسی داعش لەسەر قەزای داقوق کەم کرایەوە. چۆن لە بەرنامەکانی پێشووتر پێشوەختە هەم بەپێی پلانێک لەگەر هێزی هاوپەیمانان و هێزی پێشمەرگە و مەحورەکانی ئەم سنوورە دراسەیەکی باشیان کرد و ئەمڕۆ لە بەرەبەیانی سەعات پێنج و نیو هێزەکانی پێشمەرگە لەم مەحوەری زەنقڕۆ بۆ تەڕابع و بەرە و دەی شێخ ساڵح و لە لای ئەبوو محەممەد و ئەو بەرنامانەی کە دانراوە زۆر بەباشی جێبەجێکراوە. خەڵکی کەرکووک و ئەم دەبەرەش دڵنیا کەینەوەکە ئەمەش بۆ پشتێنەی ئەمنی شاری کەرکووک و داخوق دیسان دوورخستنەوەی داعش لەم سنوورە دیسان زەمانەتیەوە دەدا کە مەترسیەکان دوورکەوتێتەوە لەسەر کەرکووک و ئەو عملی کە ئێمڕۆ کراوە لە ناوچەیەکە کە کراوە کە پێڵێن ناوچەیی کاکەی ئەم ناوچەیە ناوچەیەکە لە ئەسڵا ئەرزی ئاوی مورکی هی ئەم خزمانەی کاکەی هی باو باپیران لێرە دانیشتوون. بەڵام لە ساڵانی ڕابردوا لە زەمانی باعث و پێشتری شا خەڵکەکەی ئەم ناوچانە کاکەیەکان دەرکراون و عەرەب هێنراوە نیشتەجێکراوە لە جێگاکانیان. تەنانەت نەیانتوانیوە لە دووری شۆیان لە نزیک شۆ بچنە سەر ئەرزەکانی خۆیان تەماشای بکەن هەموویان دەرکردوون لەو شوێنانە. ئەمڕۆ ئەرزانە ئازاد کراوە. ئەو پلانێک کە دامە داڕێژرابوو بۆ ئازادکردنی ئەو منتیقا نەک سەد ئەتوانم بڵێم زیاتر لەوەیش هێزەکانی پێشمەرگە پلانەکەی خۆی جێبەجێ کردووە. لە سەعات پێنج و نیوی بەیانیەوە دەستمان بە پلانەکە کرد. ئۆپراسیۆنەکەمان خۆی لە مەجموعەیە دیگر بە دوو قۆڵ پلانەکە سەد لە سەد ئەوەی کە دانرابوو ئێستاکانە بە تەواتی هەمووی کۆنترۆل کرا و جێبەجێکرا. ورەی پێشمەرگە بۆ خۆتان لە مەیدانی شەڕەکە بن بە ورەیشی پۆڵاییەوە و لە هەموو شوێنەکانی شوێنەشی وا خۆیان بۆ نەگەر. قۆڵی سێی خورمات و کە دێیەکانی ئەلبوو محەممەد و سەبع نیسان و هەردوو ئەلبوو یوسفی بۆ دانرابوو هەموو دێیەکانی پاکردەوە کارە لە میحوەری زگڵاوە سمودیشەوە بە هەمان شێوە گەیشتونە ئامانجیان. هێزی پێشمەرگە بە ورەیەکی پۆڵاییین بە پلانێکی تۆکمە بە هاوکاری هێزی هاوپەیمانان سەرجەم ئەو دیانەی کە ناوچەکان بگەڕێن سەر دەسەڵاتی هێزی پێشمەرگەی کوردستان. ئەمری پێشمەرگەکان لەو پەڕی باشیدا لەو پەڕی بەرزیدایە تواندرا بە شێوەیەکی ڕێکوپێچ و منەزەم پێشمەرگە بەبەردەوام ڕاوەدوونانی تیرۆستانی داعش کۆڵ نادەن و هەموو کاتێک ئامادەن و ژمارەیەکی زۆری گوندەکانی لە سنووری پارێزگای کەرکووک کە داعشی تێدا بوو پاکراوە. بەڵێ بە دڵنیاییەوە ئەو پلانی کە دانرابوو پلانێکی تۆکمە بوو پلانێکی دراسە بۆ کراو بوو و بە تەواوەتی جێبەجێکرا و نەک هەر بە تەواوەتی جێبەجێکرا بەڵکو بە تەواوەتیش سەرکەوتنی بەدەزێنا. لێرەوە درود بۆ ژیانی پاکی هەموو ئەو شەیدە نەمرانی کە ئەمڕۆ ژیانی خۆیان بەخت کردە پێناوی ئەم پرۆسەیە بۆ ڕزگارکردنی ئەو ناوچانە دەستی دۆستانی داعش. لەگەڵ هاتنی کاتی دیاریکراو بۆ دەستپێکردنی ئۆپراسیۆنە بەرفراوانەکە هێزەکانی پێشمەرگە بە وراسا هێرشیان کردە سەر سەنگەرەکانی داعش و توانیان کەمتر لە حەوت سەعات سەرجەم پلانەکە بە پێی وتەی فەرماندەکانی پێشمەرگە سەد لە سەد جێبەجێ بکەن. هاوکات بەڵێنیشیان دووپات کردەوە کە بێکەس نییە دایکی وەتەن، هەموو فیداکاری ئەوین. لە دواسەنگەرەکانی بەرگرێوە شڤار محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک.
هزکانی پیشمرگی کردستان و کوهزی چی کاریگر لزنجی